33 ساڵ بەسەر جینۆساید کردنی گولدەکانی شوان و شێخ بزێنی و بناری خاڵخاڵاندا تێدەپەڕێت. بەو بۆنەیەوە مەراسیمێک لە مۆنۆمێنتی بابەڕوشە لە گوندی جەلەمۆرد لە بناری خاڵخاڵانی سنووری ناحیەی یاغجەلەر بەڕێوە چوو. پاش 33 ساڵ لە ئەنفالکردن و پرۆسەی جینۆسایدکردنی ناوچەکەیان، لای ئێستادا دانیشتوانی گوندی جەلەمۆرد نیگەران و تووڕەن لەلایەنە پەیوەندیدارەکان و دەڵێن پاش ئەو ماوە زۆرە هێشتا سیمای وێرانکاری بە گوندەکانەوە دیارە و جیرۆدەی نەبوونی خزمەتگوزاری سەرەتایەکانن. وخم لە گەڕان فالەکان دەبوو لە تەختە لێوە ڕام بکەن، نسیبەکەم نەڕووی هەتا تەختە ڕۆشتم لە گەڵیانە بەجێمام لێی بەجێمام وەڵا دوو ڕۆژ لە تەختە سزم هەن دوو ڕۆژ خۆم و حەو مندار بووی خۆ حەو مندارم پێ و پیاوەکەم یان نتوور بردیان بەخوا ئەوەندە مندارم بەخێ و کرد و پەروەردەم کرد ئێستا واخە خۆم بە تەینامەومەتەوم ئەلێرە لەم گوندم وەڵاهی ڕێگا وەڵاهی ئاومان نییە دوو باخمەی هەرچی ئیشک بووە ئاوی نییە ئارە بەخوا کارێزەکان ناویشک ئەجا ئەگەر حکوومەت بۆمان بکە بیرێکمان بۆ لێ بدەکە ڕزەکەمان ویشک نەبیە یا ڕێگاکەمان بۆ خۆتان نەدەندیوە چۆنە ڕێگاکەمان بۆ نەکراوە ئێمە لێرەوە نیگەرانی خۆشمان هەموو ساڵێک گەیاندووە پەیامی خۆمان گەیاندووە کە لە نیگەرانین لەوەی دێهاتەکانی بناری خاڵخاڵان هەمووی ڕووی لە چۆڵی کردووە هەمووی بێ خزمەت گوزارە بێ جادە و ڕێگاوبانە بێ قوتابخانەیە بێ پرۆژەی ئاوی خواردنەوەی بەڕاستی دێهاتەکانمان ڕووی لە چۆڵی یەکا ئێمە لە یادکردنەوەی یادی ئەنفال بەڕاستی ئێمە دوومە بەسمان هەیە یەکەم بەسمان ئەوەیە ئەو یادەمان لە بیر نەچێ و بەرزڕا بگرین دووەممان ئەمانەوە ببێتە هۆکارێک بۆ ئاوادانکردنەوەی ناوچەکە و گوند و دێهاتەکانمان وەکو ئەوی بە چاوی کامیری خۆتان ئەیبینن مۆنۆمێنتی جەلەمۆرد لە بناری خاڵخاڵان زێتر لە 15 گوندە و نزیکەی 2000 ئەنفالکلاو کراو لە ڕۆژێکی وەک ئەم ڕۆیە لێرە بووە ئەوە ئەیبینی مۆنۆمێنتێک چۆڵ و شکا و بەربەرەڵا هیچ خزمەت گوزاریەکی پێ نەکراوە بەڕێوەبەری ناحیەی یاغجەلەریش دەڵێت دانیشتوانی ناوچەکە شایانی خزمەتکردنی زیاترن هەر بۆیە لە ماوەکانی ڕابردوودا نۆژەنکردنەوەی ڕێگای گوندەکانی سنوورەکەیان دەست پێکردووە باسیشی لەوە کرد لە هەوڵەکانیان بەردەوام دەبن بۆ دابینکردنی خزمەتگوزاری سەرەتایەکان بۆ دانیشتوانی گوندەکانی بناری خاڵخاڵان بە گشتی و گوندی جەلەمۆرد بەتایبەتی ئەو خزمەتگوزارانی کە لەم سنوورە کراوە بۆ گوندنشینان بەتایبەتی ئێمە فترێ پێش ئێستا نۆژەنکردنەوەی ڕێگای گوندەکانی تووتەخاڵ و جەلەمۆرد و سەرچنارمان دەست پێکرد بەڵام سەبارەت بە قوتابخانەکانیان بە بنکەی تەندروستیەکەیان بە دڵنیایەوە بنکەی تەندروستیەکانیان داخراوە قوتابخانەکەیان ئەو ڕێنمانەیە کە لە ساڵانی پێشوو وەزارەتی پەروەردە دەری کردبوون بەسەرم گوندانە جێبەجێ بوو تایە سنەکراوەتە ئێمە لە سەردانمان بۆ لای بەڕێز وەزیری پەروەردە لە کابینی پێشوە داوامان لەکرد کە سەردانێکی سنوورەکە بکا لە بەرەوەی گوندی جەلەمۆرد بە تایبەتی لە سنووری بناری خاڵخاڵانە زۆرترین ئەنفالی هەیە لە مانگی ئایاری ساڵی 1988 و لە قۆناغی چواری پرۆسەی بەناوەنفال ڕژێمی پێشووی بەعث هەڵمەتی جینۆسایدکردنی گوندی جەلەمۆرد و گوندەکانی بناری خاڵخاڵانی دەست پێکردو لەو هەڵمەتەشدا 480 هاوڵاتی گوندی جەلەمۆرد و زیاتر لە 1600 هاوڵاتیش لە دە گوندی بناری خاڵخاڵان بێسەر و شوێن کران هەر بۆیە لە ئێستادا و بەهۆی ئەوەی ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی گوندەکەیان بێسەر و شوێن کراون دانیشتوانی گوندی جەلەمۆرد نازناوی هەڵەبجەی دووەمیان لە گوندەکەیان ناوە جەلال جەباری کەناڵی ئاسمانی پەیام گوندی جەلەمۆرد لە سنووری ناحیەی یاغجەلەر